تۆ یەیتە ناو مزگەوتەوە، بە مجەڕەدی هاتنە ناو مزگەوتت بەر ئەم پێڕە ئەکەوی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسیان ئەکا، ئەفەرموێ ما اجتمع قوم فی بیت من بیوت الله، هیچ گەل و قەومێک نین، هیچ جەماعەتێک نین، هیچ دوو کەسێک نین پێکەوە ئەگەر کۆبنەوە لە ماڵێک لە ماڵەکانی خوایە، یتلون کتاب الله، کتابەکەی خوا قورئان بخوێننەوە، ویتدارسونه بینهم، دیراسەی ئەکەن لە بین یەکترا، مامۆستایەکە وەعزێکیان بۆ ئەدا، قسەیەکی خێریان بۆ ئەکا، إلا نزلت عليهم الملائكة، إلا ملائكەتی خوا بەسەر ئەو کۆمەڵا دائەبەزن، دوو کەسن، دە کەسن، هەزار کەسن، إلا ملائكەتی خوا دەورەیان ئەدەن. ونزلت عليهم السكينة، ئیلا سەکینەتی خوا و ئارامی دائەبارێ بەسەرت، کە ناڕەحەتی لە ماڵەوە، بێتاقەتی، بێزاری لە ژیان، ڕاکەرە ناو مزگەوتەوە، ئەوە شوێنی ئارامی ئێمەیە، ئەوە شوێنی ئیسراحەتی ئێمەیە. بۆیە ئینسانی ئیماندار کە ڕوو ئەکاتە ماڵی خوا هەست بە ئارامی ئەکا، ئەو ئارامیە بەهۆی ئەو مەلائیکەتانەوەیە کە ئەیهێننە خوارەوە بۆ سەر عەبدەکان. وغشیتهم الرحمە، ئێمە هەموومان موحتاجی ڕەحمەتین، هەموومان وێڵی ڕەحمەتین، هەموو ئەو کاروبارە باشانەی کە ئەیکەین لە ژیانە بۆی بەر ڕەحمەتی خوا کەوین. دەوەرە ناو مزگەوتی ڕەب العالەمینەوە، ماڵی خواوە، بیکەرە مۆڵگەی خۆت، بیکەرە ماڵی خۆت، بیکەرە مەقەڕی خۆت، بیکەرە بینای خۆت، بیکەرە ژیانی خۆت، بیکەرە شوێنی تەعمیری تۆ، ئیلا ڕەحمەتی خوا بەسەرتا دائەبارێ. چونکە لە ناو مزگەوتە حەتمەن تۆ دانیشتنە یا بۆ ذیکرە یا بۆ نوێژکردنەکە ڕەحمەتی خوا بەسەرتا دائەبارێ. غەیری ئەمە تۆ لە ناو مزگەوتە باسی ڕەب العالەمین ئەکەی. ئێستا ئێمە کە لە مزگەوتان لەم خوتبە باسی ڕەب العالەمین ئەکەین، وتەکانی ئەو، وتەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە خزمەتیانە ئەبین. إلا ذكرهم الله في من عنده، خوا جل جلاله لە مەجلیسێ لەم مەجلیسانە زۆر جوانتر، مەجلیسێکی پڕ مەلائیکە، ئیلا زیکری تۆ ئەکا، چۆن زیکرێک ناوت ئەهێنە ناو، وەرە ئەم عەبدە گوناهبارە خەجاڵەتبارە ڕووڕەشە ڕەب العالمین بە عەزەمەتی خۆی ناوی بێنێ لە ناو مەلائیکە. دەوەرە ماڵەکەی خوا ئاوەدان کەرەوە، دە دڵت بێرە خۆش بێ.